ماشەڵا جوانی زۆر جوانە قەد و قیافەت، حەز دەکەم ژیانم دەرچێ لە سەراو سینگە سافەت. تۆ هێندە ژیر و وریای لە کێ فێر بووی سەقافەت؟ بەخوای حەز ناکەم هیچ کات لە من دوور بی مەسافەت. با لەسەر تۆ بکوژرێم وەک چەکداری خەلافەت. لێم ڕوونە ناگرم بەرگەی ئەو هەموو مەکر و لافەت. لێم ڕوونە ناگرم بەرگەی ئەو هەموو مەکر و لافەت. سەیدی گوڵ خۆشی حەمەی ئازیدارایە. سەردەمی جوانی ڕۆیی گەنجیم پیری هاتە سەر، لە قومارخانەی ژیندا دۆڕم زۆرم کرد زەرەر، لە عەشق و خۆشەویستی عاشقیە بووم دەربەدەر، لە دوای دابڕان لە یەک ژیانمان ڕۆی بەدەر. لە دوای دابڕان لە یەک ژینمان ڕۆیی بەهدەر، لە بەختی نێو چەوانم گەلێ زاڵم بوو قەدەر، لە ناسینی دەوروبەر لێم هەڵسوڕان و برادەر، درەختی بێ کەڵک بوون نەبەر هەبوونە سێبەر، هاوکێشەی ژیانی من بێ عەل و بێ چارەسەر، بۆیە هەڵوەدای غەم بووم نەمدی ژینی بەختەوەر، باری عومرم گۆڕا بۆ پاییزی گەڵاوەر، ئاگر لە گیانم بەربوو ناخم مستی سەماوەر، بووم بە پاشای ژاری غەم بێ ئەحباب و جەماوەر، غەم و ئازار و سووتان لە دەورمدان وەک تاوەر، هیوا بوونی نەمالام بە خۆشم نەما باوەڕ، کێ لە لای من ڕاستگۆ بوو گۆڕا وەک ڕەستای خاوەر، وەفام بۆ هەر شوێنوان سووڕا وەک سوکان پاوەر، ئیدی لام وان دوورم ئاوا کردم چارەسەر. وەفام بۆ هەر کەس نوان سووڕا وەک سوکان پاوەر، ئیدی لە هەمووان دوورم ئاوا کردم چارەسەر، میهنەی ژیانم گۆڕی لە تاوان بووم بە نووسەر، ئێستاکە هاوڕێی منن قەڵەم کاغەز و دەفتەر، لە درامە ژینی خۆم بە تەنیا خۆمم ئەکتەر، لە ئاسمانی بەختی من ئەفڕم وەکۆ ئەختەر، ئیدی ئاوا ئاسوودەم وا دوورم لە دەردی سەر، بۆ عەمەی عازی دارای هاوای دەڵێم موختەسەر، ئاگاداری عەمەی بێ یا ئەڵڵا یا پێغەمبەر، ئەحمەد ساشین لێرەیە هەم برای هەم برادەر. ئێمشەو دڵ لە سینەدا چەندە غەمبارە بێتۆ، واز دەکەم ژینی من سەخت و دژوارە بێتۆ، دەڵێ کەسی لێ نییە ئیمشەو ئەو شارە بێتۆ، ماڵاوە خۆشی و شادی دوایین بەهارە بێتۆ، خوات لەگەڵ بێ گوڵی منی تر دوجارە بێتۆ. من فێری بێتۆی نیم چارم ناچارە بێتۆ، من فێری بێتۆی نیم چارم ناچارە بێتۆ، هەموو دنیا لە پێشم غێم و غوبارە بێتۆ، شێوەک من پەرێشان و بێکەس و کارە بێتۆ، دڵم لەم مەی تێر ناکا چی بکا ئێوارە بێتۆ، هەر بێتۆی و بێتۆی دەمرم هاوارە بێتۆ، هەر بێتۆی و بێتۆی دەمرم هاوارە بێتۆ. ئەگەر عەزت لە ژیانە مەبە دوژمنداری من، ئەگەر دڵخۆشیت دەوێ قەت مەبە نەیاری من. هەروەی دەتکڕم و دەتفرۆشم نابیتە کڕیاری من، هەڕازی تۆی لازمە مەیدان و بازاڕی من. تۆ لەوەدا زۆر گچکەی ببیە کەس و کاری من، جێگای پشیلە نییە مەکان و هەواری من. زۆر لەوە بچووکتری کە بدەی ئازاری من، مەگەر بە درۆ بوختان بیدەی پەلاماری من، بۆ عەمەی عازی دارای ئەوە کەس و کاری من، ئەحمەد ساشین لێرەیە دۆستی وەفاداری من. پێشکەش دەریا مەسیفی دابەندی هۆشیاری من. لە وەسفی سەمەد خۆشناو کەم دەدوێتن زاری من، پێشکەشی کاک فەرەنگ بێ گشت بەند و نەواری من، خەیلانی دۆستی منە کەیوانە کەس و کاری من. بارزانی دۆستی منن بە شادی ڕامیاری من، مەلیک فەیسەڵ لێرەیە ئەوە کەس و کاری من، لەگەڵ سەید ئامانجم بولبولی کەناری من، ئامانج پشت و پەنام بێ کەس لە مەیدان بەخوایە قورتاری. ئافەرم بژی. هەزار ماشەڵا جوانم دەڵێ ماینێ عدودا ڕحمی لە دڵی دانیە دەڵێ دیان و یەهودا دەست هەڵناگرم لە باڵای بە قورئان و فەرموودا دەوەرە بم دەرێ ماچێ سێوکە مانژی مەولودا قاقە و پێکەنینەکەی دەڵێ کەمان و عودا وا دەکا باڵای تۆم بی خۆم پێ سوڵتان مەحمودا بۆ نای خۆش بگوزەرێ زۆر دڵخۆش و ئاسوودە. دە باشق بن لە داخان سی بەدکار و حەسوودە. دە باشق بن لە داخان سی بەدکار و حەسوودە. دنیا وەفای بۆ کەس نەم هەمووی دەڕوا بێهوودە. بە خۆشی و شادی نەژی چەند غەمبار بی بێ سوودە. خەم و خەفەت وەلانێ بە دڵخۆشی پشوودە. بۆ ئەمەی عازی دارای ئەوشۆ لێرە مەوزوورە. چاوی عەمەی ماچ دەکەم ڕەنجی نەڕوا بێهوودە. شادی ئەحمەد چاوشینی لە ژیان ببی ئاسوودە. بۆ دەریا مەسیفیە لەو ژیانەی پشوودە. ئەو خوایە بۆت عاسڵ کا چی لە مرەعز و مەقسوودە. سەمەد خۆشناو لێرەیە ڕەنجی نەڕوا بێهوودە. لەگەڵ ئاغای مەحروومیم با بمرن چی حەسوودە. شاد بێ ئاغای مەحروومی و با بمرن چی حەسوودە. بژی هەڵمەت من چی گوڵ دڵەکەی خۆم بە نادریەوە هاتەکە. گیانە پیری بە گەنجی وا ئاڵاوە لێم وا ئاڵاوە لێم. گیانە بە پیریش پیر نابم تازە خۆ من بە گەنجی پیری ئاڵا لێم. ئێستا بێکەس و بێلانە ماوم بەس خەم خۆشەوێم بەس خەم خۆشەوێم. ئاما لەم هەموو دەردەی ئێستا کۆبوونەوە لێم لەم هەموو نامەتیەی بە شەو ڕۆژ دێنە ڕێ. من عاشقی باڵای بووم ئەویش کارێکی کرد پێم دەچمەوە بەر ئاوێنەش بە خۆشم نازانم کێم. جاران لە خۆشی دەژیام ئێستا وەک شەم دەسووتێم نازانم ڕازی دڵم لە لای کەم عاشق بڵێم کەس بەرگەی خەمی قورسی نەماوە و ناداتم پێم مەگەر بمرم ئیلاهی سرعەت کەم نەمینێ. بۆ ئەمەی عازی دارای خۆشمەوێ و خۆشی دەوێم شادی ئەحمەد چاوشینە بە چاشی بۆوی دڵم مەیدانی سەیدی لێبێ پشتم بێ نابێ ئەڵێم. ئەحمەد چاوشین بڵێ بمرە ئامادەی وشەی بڵێ. لێی دە زانیاری کوردی لەگەڵ تۆ بەخوا دوور لە دێچەڵێم لەگەڵ زانیاری کوردی ئەمن دوور لە جێچەڵێم مەنتک تەسویڕمان دەکا من هەر ئەوەندەی پێ دەڵێم لە دەورت گەڕێم خەپە خەپە لە دەورت گەڕێم خرپن گیان. بریە خاڵێک بایم لەسەر گۆنا و گەردنی خاڵی گەردەنی جوانە هورداوەشی هەرزنی هەزار ماشەڵا جوانە قۆڵی پڕ لە بازنی خۆش بە حاڵی ئەو کەسەی ئەو کچە دەبیتە ژنی ئاوات و ئارەزوومە تێر دابنیشم لە کنی پێی بڵێم خۆشم دەوێی تەنیا تۆ یاری منی ئەویش لەگەڵما بدوێ بە ڕووخۆشی و هێمنی دەڵێم ناوێ زانت بم سەر ڕووخۆش و شەرمنی بڕوام پێ بکە لەو ڕۆژەی تۆ لێم دووری و لێم ونی تا ئێستا ئەم دنیایەم نەدیوە بە ڕۆشنی ئیشقی تۆ دەریایەکە هەرگیز ناگەمە بنی یاخی تۆی لە یاد ناچێ هەتا کاتی مردنی لە تا تۆ پەڕەی دڵم دەسووتێ وەک تووتنی بۆ حەمەی عازی دارای برای ئەزیزی منی ئەحمەد چاوشین لێرەیە خۆشحاڵم بە هاتنی لەگەڵ دەریا مەسیفی لە مێژە لە منەونی بۆ کاک سەمەد خۆشناوی شایستەی بارکردنی پایەدار بێ کاک هەیوان دایمە سەروەری منی بۆ کاک هەیوان خەیرانی دایمە سەروەری منی. هەروەی زەمەنێکە دوور کەوتوم دوور کەوتوم لە باوەشی بۆم نانێرێ و نابینم نیگای چاوانی ڕەشی. هەرەوەی مەعرومی لە دووری ئەو بەخوا هەر سیابەشی بڕوا بکەم بۆی دەسووتێم وێنەی ئاگر و ئاتەشی چی دەبا من هاوسەر بام من بووبام بە هاوبەشی هەموو شەو دانیشتبام ڕام مووسیبایە لەشی. بەبێ سەید ئامانجی بەندە خۆش نابێ کەشی لێرەش بەیانی شێیە شادی ئارام چاوڕەشی لێرە نیە لە دوورەوە پێت دەڵێم برا بەشی. سەید دەستوری داوە شادی ئارام چاوڕەشی دەزانم کوڕی مەردی بەبێ فیرە و بێغەشی دەزانم کوڕی مەردی بەبێ عیلە و بێغەشی. هەزار ماشەڵا جوانم دەڵێ کۆتری نەزەفا لەبەر ددانی دەمرم دەڵێ شوشە و سەدەفا سینگی ئەو زاڵم باوەی تەختە وێنەی قەنەفا وەکی هەولیێری دەڵێن چەند بە عەیا و شەرەفە لەسەر دوو چاوی جوانی شەڕیانە سێ تایەفە بێ تو ئەو کچە بۆم نەبی جێگای داخ و ئەسەفە لەبەرئەوەی خۆشم دەوێ عاقڵ و مسەقەفە خۆشە لەگەڵی جووت بی ماشەڵا خۆش مەسرەفە بۆ کاک ئارام چاوڕەشی دیارە تۆم هەدەفە هەتا خاکی ئیستەنبوڵ پیاوانە و بە شەرەفە دووبارە بۆ ئارامی بۆ تۆی دەڵێم لەو سەفە ئارامم زۆر خۆش دەوێ دەزانم مسەقەفە ئەو ئارامم خۆش دەوێ دەزانم مسەقەفە.